یەمەن لە سەرودەمی بوون با سووریە و عێراقێکی تر. نیوەشەوی پێنجشەمە 26 مانگی مارس دەیان فڕۆکەی شەڕکەری عەرەبستانی سعودی و هاوپەیمانەکانی هێرشیان کردە سەر یەمەن و لە یەکەم کاتژمێری هێرشەکاندا دەیان کەس لە خەڵکی بێدفاعیان کوشت. ئامانجی هێرشە بەرینە ئاسمانیەکان کە لە پشتیوانی زۆربەی وڵاتانی عەرەبی بەهرەمەندە پێکانی پێگەی نەیارانی سەرۆکۆماری لادراوی ئەم وڵاتەیە. ئەم نەیارانە زۆربەیان لە گروپە حەوسیەکانن. گروپی حەوسی ڕەوتێکی شیعای زەیدەیەکە لەم ساڵانەی دواییدا پەیوەندیەکی پتەویان لەگەڵ کۆماری ئیسلامی دامەزراندووە تاو ئاستێکە لە پشتیوانی ماڵی و تەدارکاتی کۆماری ئیسلامی بەهرەمەندن. بۆمبارانی پێگەی ئیتلافی ساڵح و حەوسیەکان بە دوای پێکاتنی ئیتلافێکی نزامی داهات کە پایەیەکی وڵاتانی شۆرای هاوکاری کەنداوی فارس بێژگە لە عومان و پایەکەی تری مسر، ئوردون، سودان، پاکستان و تورکیە و ڕێبەرەکەشی لەدەست عەرەبستانی سعودیدایە. بێرنادێت میهان وتەبێژی شۆرای ئەمنیەتی ملی ئەمریکاش با دەرکردنی بەیانیەیەک نووسی سەرۆکۆمار ئۆباما ئیجازەی ئامادەکاری پشتیوانی لۆجستیکی و پشتیوانی پێدانی زانیاری لە ئەمەلیاتی نزامی وڵاتانی شۆرای هاوکاری کەنداوی لە دژی حەوسیەکان یەمەنی دەرکردووە. نەتەنیا ئەمریکا بەڵکو ژمارەیەکی تر لە وڵاتانی ڕۆژاوایی و ناوچەیی بۆ نمونە وڵاتانی ئینگلیس، فەرەنسا، ڕێبەری تەشکیلاتی خۆبەڕێوەبەری فەلەستین و حیزبەکەی ساد حەریری لە لوبنان پشتیوانیان لە ئەمەلیاتی ئیتلافی دژی حەوسیەکان با ڕێبەری عەرەبستانی سعودی کردووە. عەرەبستانی سعودی ڕێگەیاندووە ئەمەلیاتی نزامی تا گێڕانەوەی سەرۆکۆمار منسور هادی بۆ سەردەسەڵات درێژەی دەبێت. لە بەرامبەردا کۆماری ئیسلامی بۆمبارانی پێگەی حەوسیەکانی وەک دەستدرێژی نزامی و ئیجرای سیاسەتەکانی ئەمریکا و ئیسرائیل لەلایەن عەرەبستانەوە مەحکوم کردووە. دەوڵەتی عێراقیش هەڵوێستێکی هاوشێوەی گرتووە و جەختی لەسەر پێویستی بەرگرتن لە لەتبوونی یەمەن بۆ دووبەشی باکوور و باشووری کردووەتەوە. تابەر لە پێشڕەویەکانی ئەم دواییەی چەکدارە حەوسیەکان یەکێک نەو مەترسیانەی کە بەتایبەت سەرچاوە ئەمریکایەکان جەختیان لەسەر دەکردەوە کۆنتڕۆڵکرانی ناوچەی ستراتیژیکی باب ئەلمەندەب لە دەروازەی بەیەکگەیشتنی دەریای سوور و دەریای ئەمان با دەستی ئەلقائیدە و هێزەکانی دەوڵەتی ئیسلامی بوو. ئەم مەسیرە یەکێک لە پڕهات و چووترین ڕێگا ئاویەکانی بازرگانیە لە دنیادا. لەم ساڵانەی دواییدا هێزەکانی ئەمریکا و بریتانیا لە ڕێگای بۆمبارانی پێگەی ئەلقائیدە با فڕۆکەی بێفڕۆکەوان لەم ناوچەیەدا چالاک بوون. ئەگەرچی پشتیوانی کۆماری ئیسلامی لە حەوسیەکان بووەتە بیانووی ئەم دەستێوەردانە بەرینە نزامیە، بەڵام بە شێوەی واقعی ڕژیمی ئێران هەم بەهۆی دووربوون لە یەمەن و هەم بەهۆی بوونیەی لاوازی ئابوریەکەی خاوەنی توانایەکی نزامی و لۆجستیکی سنووردارە بۆ تێوەگلان لە شەڕی یەمەندا. کێشمەکێشەکانی نێوخۆی یەمەن کە بەتایبەت دوای لابرانی عەلی عەبدوڵڵا ساڵح سەرۆکۆماری پێشوو بەرەبەرە تونتر بوونەتەوە ڕیشەی لە پاوانخوازی ئەحزاب و گروپە سونی مەسەبەکاندایە لە حاکمیەتی ئەم وڵاتەدا. ئەم پاوانخوازیە لە کاتی تێکەڵبوونەوەی سەر لە نوێی هەردوو یەمەنی شمالی و جنوبیەوە دوای ڕوخانی یەکێتی سۆڤیەت لە وڵاتەدا بوونی بووە. ئەگەر کۆماری ئیسلامی دەرفەتیەوەی دەستکەوتووە تا بە یارمەتیدانی سنوورداری گروپە شیعەکان بەهرەبەرداری لەم بارودۆخە بکات و نیشانی بدات کە گوایە یەکێک لە یاریکەرانی سەرەکی گۆڕەپانی سیاسیە لە یەمەن لە ڕاستیدا وانییە. بەڵام حوزوری کۆماری ئیسلامی لەم ئاستەشدا بۆ عەرەبستانی سعودی بووەتە بیانوویەک تا بەدەخاڵەتی نزامی خۆی هاوسەنگی دەسەڵات لە نێوخۆی یەمەندا جارێکی تر بە قازانجی گروپە سونیەکان و سەرۆکۆماری لەسەر کارلادراوی یەمەن کە لە هەوادارانی دەوڵەتی عەرەبستانی سعودیە بگۆڕێت. گومانی تێدانیە کۆماری ئیسلامی پێی ناخۆش نییەکە بە کەڵگوەرگرتن لە نفوذی خۆی لە یەمەن وەک وڵاتێکی خاوەن پێگەیەکی ستراتیژیک و گرنگ کە لە پاڵ ئۆقیانوسی هێند دەریای عومان و تەنگەی باب ئەلمەندەبدا هەڵکەوتووە ئەم وڵاتە بکاتە یەکێک لە ئامرازەکانی گوشار بۆ بەهێزکردنی پێگەی ناوچەیی خۆی.
بلان بشوي واقعي خاوني اوازرفيت يكنيه لقل همو امانه دا پیش روی حوسیه کانو زالبونیان بسر بشیکی گرنگی امولاته دا دستی وردانی راستو خوی عربستانی سعودی و هراشکانی کومار اسلامی لیمن دا امولاته کردوته یکی کلا کانونکانی قیران وک ایراق و سوریه و لیبی قیرانیک کلقل حضوری جریانی قاعده و داعش لامولاته دا آلوسترو تونتریش بوتوا دخالتی نظامی عربستانی سعودی هرچند بار والد لسر داوای وزیری دروی یمنو سروکوماری امولاته للایک وو داخلانی دربیجه ریگا چاری دیپلوماتیکو ولامی نرینی دزگای ریبری انصار الله با قطنامه شورای امنیتی سازمان ملل سبارت با دانوی دا صلات للایک دیکا و بری وچو بلام لأساس دا لانگرانیکانی عربستانی سعودی و لا تكتوني هاوسنجي هيس لا يمن دا با قازنجي روتا شعكانويا كاردانوي عربستاني سعودي لا يمن هاوشيوي همان سياستكا بدستي ورداني راستوخوي نظامي لا ولاتي بحرين دا خريكا بيروي دكات عربستاني سعودي نيقراني اويكا سبيروش لنيوخوي عربستانيش دا بروروي آخيزي خالكي شيع مذهب بيتوا کومر اسلامی زوری پیخوشا تا همو بزوتنویک که لدشی نظامی موجود لاولاتانی وک یمن و بحرین بره ودشید ناراستو خو بخوی پیوند بداته و لابدو بستانکانی دا لگل امریکا کلگور بگرید. عربستانی سعودیش لم میلی رژیم ایران وک بیانویک با دخالتی راستو خوی نظامی با منجی پرستنی امنز مباردو خیستا کلگور دگرید. لا هلو مرجی نبونی حزبیکی پیش رو چپ که لپشتیوانی برینی خلق بهرمند بید لا بردوخی نبونی سازمانکی مدنی و پیش رو دا که بتوانی کاریگری بکات سر رو داوکانی امولاتا اوا گروپا چک دارکانو دسالات خوازو پشتیوانانی درکین که چارنوسی خلقی یمن دیاری دکن لا و بردوخی دا نگرانی لویکا یمنیش ببیتا یک اکلا کانونکانی قیران وک سوریه و عراق و لیبی زورش دور لا چاوروانی نیه.